شتی لە ناوچەکە لە قەڵەم دەدەن. ڕۆژی حوتی حوزەیران و لە 25مین هەڵبژاردنی وڵاتی تورکیادا لیستی هەدەپا کە نوێنەرایەتی گەلانی دیموکرات خواز و کوردانی باکووری کوردستان دەکات توانی بربەستی لە سەدا دەبشێنێ و سەرکەوتنی مەزن تۆمار بکات. پەیوەست بەو بابەتەش چین و توێژەکانی کەرکووک پیرۆزبایی خۆیان ئاراستەی تەواوی کوردانی دنیا دەکەن و ئەو سەرکەوتنەش با گرنگ و پڕبایەخ بۆ تەواوی گەلی کورد و پرۆسەی ئاشتی و دیموکراسی لەو وڵاتە و ناوچەکە لە قەڵەم دەدەن. سەرەتا پیرۆزبایی لە هەواڵانمان لە باکوور و سەرجەم نەتەوەی کورد بەگشتی چکۆ سەرکەوتنێکی ئەوەندە گەورە و مەزنە دوای 90 ساڵ تۆ بتوانی بەم دەنگ و بەم سەنگ و قورساییەوە بچیتە ناو وەزعێکی سیاسی وڵاتێکی پڕ لە دیکتاتۆریەوە کەم نییە. زۆر پیرۆزبایان یەکەم زۆر دڵخۆشین بۆ سەرکەوتنە، دەستخۆشیان لێەکەین، بەڵێنی ئەوادێن کامیشە پاڵپشتیان بین بۆ سەرکەوتنی زیاتر و دەرکەوتنی باشتر. لەسەرەتا من پیرۆزبایی لە هەتەپاکەم بەڕاستی ئەو دەنگانە شانازەی بۆ هەموو گەلی کورد، پیرۆزبایی لە گەلی کوردەکەم لە هەر چوار پارچەکەی کوردستان. بەڕاستی ئێمە زۆر دڵخۆشین، ومێد بەخشە ئەم سەرکەوتنە بۆ هەموو کوردێ. مامۆسایەکی زانکۆش ڕای دەگەێنێ سەرکەوتنی هەدەپا لەم هەڵبژاردنەدا ئەو ڕاستی سەلمان کە گەلی کورد گرتنەبەری ڕێگەی دیموکراسی دەکاتە یەکەمین بژاردا بۆ گەیشتن با دەسەڵات. لە پرسراوی لقی زانکۆ و پەیمانگاکانی کۆمەڵی خوێندکارانیش دەڵێ سەرکەوتنەکەی هەدەپا هەم لە ڕووی دیموکراسی و هەم لە ڕووی نەتەوەییەوە دوای 25مین هەڵبژاردن مەغزا و گرنگی خۆی هەیە. سەرکەوتنی هەدەپا بەڕاستی سەرکەوتنیەکی زۆر گرنگ و زۆر زەروری و زۆریش پێویست بوو و سەلماندی بۆ هەموو دنیا کە کورد تەنها لە ڕێگای شەڕ و چەکەوە نایەتە سەردەسەڵات، بەڵکو دێ لە ڕێگای دەنگدانەوە دێتە سەڵات. بوو بە فاکتەرێک، بوو بە هێزێک کە توانی لە تەسیری هەبێ لە سیستەمی سیاسی تورکیادا، توانی ڕێگر بێ لەوەی سیستەمی سیاسی بگۆڕن. ئەمە هەنگاوێکی گرنگ بوو لە پرۆسی سیاسی و لە پرۆسی قەومی بۆ گەلی کورد. دیارە دوای 25 دەور لە هەڵبژاردن لە کوردستانی تورکیا و لە تورکیا بە شێوەیەکی گشتی بوو یەکەمین جارە وەکو پارت وەکو گروپ کورد بەشداری هەڵبژاردنێ بکە. هەڵبەتە لە ڕابردوودا بەشداریان کردووە وەکو فەرد، بەڵام هێزی فەردی خۆتان نەزان وەکو پێویست ناتوانێت کاریگەری سیاسی دروستکا لەسەر بڕیارە سیاسیەکان. بەڵام ئەوی خۆشبەختانە ئەمەی بینیمان ئەمجارە دەنگەکانی هەدەپا دوو هێندەی دەنگەکانی ڕابردوو بووە. دوای 90 ساڵ دروستکردنی بەربەست و ئاستەنگ لە بەردەم گەلی کورد لە پرۆسەی دیموکراسی و بەشداری کردن لە هەڵبژاردنەکانی تورکیادا ڕۆژی حوتی حوزەیران و لە 25مین هەڵبژاردنی ئەو وڵاتەدا لیستی هەدەپا کە نوێنەرایەتی گەلانی دیموکرات خواز و کوردانی باکووری کوردستان دەکات توانی بەربەستی لە سەدا دەبشچێنێ و سەرکەوتنی گەورە تۆمار بکا و گۆڕانکاری گەورە لە سیستمی تاکڕەوی ئەو وڵاتەدا بکات. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک. سەرکەوتنی هەدەپا لە هەڵبژاردنی پەرلەمانی تورکیا بە ڕێژەیەکی زۆر هەندێ لە چاودێرانی تووشی شوک